باس لە چەند ڕاهێنانێکی گرنگ دەکەین کە ئێمە بتوانین لە ماڵەوە ئەو ڕاهێنانانە ئەنجام بین ڕەنگە هەر یەک لە ئێمە کاتی ئەومان نەبێ یاخود فریا نەکەین کە بڕۆین بۆ هۆڵەکانی لەشجوانی بۆ ئەوەی کە ئەو ئامانجەی کە هەمانە لە ڕێگەی وەرزشکردنەوە بیهێنن دین بابزانین هەموو جوڵەیەک ئێمە توانین لە ماڵەکانی خۆمانە ئەنجامی بین یان ئێمە چۆن وا بکەین تاقەتمان نەچێت لە جوڵە وەرزشیەکان بۆ نمونە چەند خولەکێک بیکەیت و دوایەوە بڵێی تاو بەسە با بچم ساعتێ ئیسراحەتی بۆ بکەی ئیسراحەتی بۆ بکەی ئینجا دەست پێ بکەیت و بابزانین چۆن ئێمە ئەم بابەتانە پەیڕەو بکەین ئەمانە و کۆمەڵێک ڕاهێنانی تایبەت لەوەی کە ئێمە لە ماڵەوە ئەنجامی بین ئێستا زۆر بە خۆشحاڵیەوە گفتوگۆ لەسەر ئەم بابەتاکەین لەگەڵ زۆر بەڕێز کۆسرەتا کە بەڕێزیان ڕاهێنەری لەشجوانین هەروەها ئەو جوڵە و ڕاهێنانانەشی کە ئەمڕۆ لە پڕۆگرامەکەیا پێشکەشمان ئەکرێت و ئەکرێ کاکە ژیوار سدیقە کە بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لە ستۆدیۆ وەکو یاریزانێک لامان ئامادەیە. سڵاو لێبێ کاک زۆر کۆسرەت زۆر زۆر بەخێر بێن بەخێر بێن ئەمیراتان سەر چاوان. بەخێر بێن. سڵاو لە ئێوەش بێ سوپاس بۆم دەرفەتە. زۆر سوپاس. ئێمە بابەتەکەمان لەسەر شێوازی تەمرین کردنە لە ماڵەوە بۆ ئەو باشە. کەسانەی کە ناتوانن سەردانی هۆڵەکان بکەن بە هەر هۆکارێک بێت باش. ئێمە لێرەیا وا ئەکەین کە ئەم کەسانە بچنە سەر ئەوەی کە بتوانن تەمرین کەن لە ماڵەوە و هەروەها ئەو پلان و ئامانجەی کە هەیانە لە ماڵیشەوە بگەن بەو پیلان و ئامانجەی باشە خۆیان. هەموو ئەوەیە جوڵەیەک هەم. قسەشەکەی ئەوە پێڵان ڕۆحی وەرزشی زادە پرسیارمان نەکرد ئەو. ئاخر یەکسەر خۆی باسی کرد. وەرزشی چووە ناو بەڵێ بابەتەکەوە دەستت خۆش بێت چاو زۆر باشە کاکە. بەخێر. کاکە کۆسرەت هەموو جوڵەیەک یاخود هەموو ئامانجێک کە بەڵێ. ئێمە هەمان بێ ئەتوانین لە ماڵەوە لە ڕێگای وەرزش کردن و ڕاهێنانەوە پێی بگەین؟ بەڵێ ئەتوانین بەڵام ئەمە لە کەسێکەوە بۆ کەسێکەوە فەرقەکە باشە بۆ منە کەسێک ئامانجی ئەوەیە کە وەزنی دابەزێنێ و هەروەها کەسێک ئامانجی ئەوەیە کە بتوانێ پارێزگاری لە قەبارەی ماسولکەکانی بکە بەڵام بۆ کەسێک بێ بەشداری پاڵەوانێتی بکە و بێ ئامانجی ئەوە بێت بچێتە سەر stage ی پاڵەوانێتیەکان بەڵێ ئەمەش کارێکی قورسە بتوانێت لە ماڵەوە کۆمەڵێک تەمارین هەیە ئەنجامی با چونکە ئەو پێویستی بە وەزنە و پێویستی بە جیهازە لەبەر ئەوە بۆ ئەم کەسانە گونجاو نییە ئەگەر لە ماڵەوە بڕیار با لەسەرەوەی کە من لە ماڵەوە تەمرین کەم بۆی بگەم بۆ ئامانجە. جا باسی هەرسێکی ئەمڕۆ باسی لەش جوانیەکان ناکەین چونکە ئێمە وانە لە ماڵەوەن ئەوەی کە ئەبێ لەشی خۆی جوانکا و ماسولکە دروستکا بەخوا پێویستی بە هۆڵە بەڵێ لە سەیا سەوە باشە بەڵام کەسێک کە لە ماڵەوەیە بۆ ئەوەی کە وتت ئەیەوێت کێشی دابەزێنێ کێشی دابەزێنێ پارێزگاری لە قەبارەی ماسولکەی بکات ئەوە زۆر زۆر گرنگە من شتێکی کەشی بۆ ئیزافە ئەکەم بەڵێ بۆی خۆی بپارێزێ لە نەخۆشیش تەندروستی ئەمە ئەمە خاڵێکی گرنگە بەڵێ لە ساز. گەرم کردن با بە گەرم کردنەوە دەست پێ بکەین ئەو ڕاهێنانەی کە زۆر پێویستە باش خۆت گەرم کەیت و ئینجا زۆر قسەشی باشە لەسەر سەرەتا باسی warm up ێک بکەین وەکو گەرم کردن باشە باشە بۆ کەسانەی کە ئەیانەوێ وەزنیان دابەزێن باشە ئێمە سیستەممان هەیە وەکو گۆڕانکاری لە ڕۆتینی تەمارینەکانە ئێمە ڕۆژانە ئەیبینین لە کەناڵەکان یاخود لە یوتوب کۆمەڵێک تەمرینمان هەیە کە دووبارەن بەڵام ئایا کاتی تەمرینەکان چۆنایی بێ ئێمە باسی سیستەمی AMRAP ئەکەین لەگەڵ EMOM و Tabata ئەم سێ جۆرە سیستەمە هەمانە سیستەمی AMRAP مان هەیە کە پەیوەستە بە round ەکانەوە بەڵێ زۆر باشە پەیوەستە بە round ەکانەوە واتە وەکو دووبارەکردنەوە باشە ئەم round انە لە هەشت round پێک دێ یاخود لە نۆ round پێک دێ تۆ بەپێی کاتەکە دیارێکی بۆ منە سی minute دانێیت ڕۆژانە پەیوەستێکی بە کاتەوە باشە ئەم سی minute ە دانێ ئەم سی دەقەیە تۆ لەم سی دەقەیە هەر جارە و جوڵەیەک ئەنجامەی باشە یەکێ لەو جوڵانی کە هەموو کەسێک دەتوانێت لە ماڵەوە ئەنجام بیە تەمارینی jumping jacks ە ئەتوانی کاک ژێوار تەمارینی jumping jacks مان بۆ بکەی بەم جۆرە ئەمە هەموو کەسێک ئەگەر بۆ نمونە ئەگەر هەر کەسێک بێ وەزنیشی زۆر بێ یاخود بەڵێ ئەمە ئەتوانێت پانزە تکرار بکات باشە لە دوای ئەوە جوڵەیەکی ترمان هەیە push up شناوەکە بەڵێ چەند جار ئیتر چەنە پێ بکرێ باشە وانە بەڵێ دیاری ئەکەیت بۆ نە پانزە تکرارمان هەیە هەر سێتە و پانزە تکرار هەر سێتە و پانزە تکرار هەتا باشە بۆ کەسێک بۆ کەسێک ئەگەر بێ وەزنی دابەزێنێ ئەتوانێت هەتاکو پانزە تکرار ئەگەر لە حاڵەتێکیش ئەو کەسێ هەنێکێمانە 90 کیلۆیە لاچێت push up ی بۆ نەکرێ ئێمە push up ی بۆ دانین لەسەر ئەژنۆ ژێوار جان لەسەر ئەژنۆ push up مان بۆ بکە بەم جۆرە بۆی بتوانێ یارمەتی دەر بێ بۆی کە ئەمە سەرەتا وەکو چی لە ماسولکەکانی ئەکات سوود بە کوێی ئەگەیەنێت بەڵێ ئێمە وەک وتمان ئێستا ناتوانین بەم جۆرە بڵێن ئێمە 30 دەقە بەردەوامە بین بەڵام ئێمە ئەمە شێوازی تەکنیکی تەمرینەکەیە باشە ئەمە وا ئەکات کە قوەی ماسولکەکانی. کاکە ژێوار گیان ئەبێت تەمرینەکان چەند تکرارێکی بۆی هاوکارانم بتوان وەرگرنەوە. ئێستا تەمرینەکانیش گۆڕانکاری تیاکەین. ئێستا ئەمە چی بوو؟ ئەمە تەمارینی push up ە لەسەر ئەژنۆ بۆ کەسانی کە وەزنیان زۆرە. ئەمە کوێ دادرێ؟ زیاتر بۆ ماسولکەی سنگە بەڵێ بۆ ماسولکەی سنگ لەگەڵ ماسولکەی triceps ە ئیش لەسەر ئەو ماسولکانە ئەکا. ژێوار جان. Shoulder right و left مان بۆ بکە. یەعنی ئەمە خۆ گەرم کردنەکە نیە بۆ خۆ گەرم کردنەکەی سەرەتا بۆی کە سەیری کە ئێمە باسی سیستەمەکە ئەکەین باشە ئەمە بە دوای یەکایە ئەمە گۆڕانکاریە لە ڕۆتینی تەمارینەکانە باشە ینی کاتەکە دائەنێت پانزە تکراری هەیە ئەم پانزە تکرارە ئەکات ئەم پانزە تکرارە لە دوای ئەوە تەمرینێکی تر ئەنجامەیە لە دوایەوە تەمرینێکی تر لە دوایەوە تەمرینێکی تر هەتا سی دەقە ئەتوانێت بگەڕێتەوە بۆ تەمرینی یەکەم دانە چی کردووە بەو شێوازە. ئەمەیان چیە ئەم تەمرینە؟ بەڵێ ئەم تەمرینەش بۆ سووتانی کالۆریە باشە چونکە وە هەروەها ماسولکەی بەشی شانی وە هەروەها بۆ ماسولکەی ورگی ئەتوانێت ئیسفادەی لێ بکات. تۆ وەرە ئێرە ئەڵێن ئینارەت باش لەسەر نیە بەدەم چاوت دەرکەوێ باشە. خۆ کاک کۆس ژیوار پێی بڵێ شتەکان کێشەی نیە. بەڵێ بەڵێ خۆم شتەکانی پێ ئەڵێم کێشەی نیە. وەرەوە سەر باشە بار ژیوار ئینارەکەو گیان لەسەر بێ کاکە بەڵێ. کۆسرەت گیان ئێ قسەی لەسەر کە دوای ئەمە ئەمە ئێمە سیستەمی چەپ و EMOM مان ڕاستی هەیە چی بوو جان دەست بوو کە بەڵێ کردی بەڵێ ئێ. بەڵێ سیستەمی EMOM مان هەیە ئەمە پەیوەندی هەیە بە کاتێکەوە کە بۆ منە تۆ یەک دەقە تەمرین بکەی و هەروەها یەک دەقە ڕێز وەربگری باشە ئێمە ئێستا وتمان ئەمە بۆ منە هەشت تەمرینە یاخود نۆ تەمرینە و هەروەها تکرارەکانیشمان دیاری کردو بەڵام ئەمەیان پەیوەستە بە کاتەوە بۆ منە یەک دەقە تەمرینەکەی یەک دەقە ڕێز وەرەکەی زیاتر بۆ کەسانی کە لایانی دڵیان بەرزە ئەتوانی ئیسفادە لەم تەمرینە بکەن بەڵێ لایانی دڵیان بەرزە بێتەوە ئەتوان ئەم تەمرینە بکەن بۆی کە rest ێکی وەرگرن لە کاتی تەمرینەکە هەمیش بگەن بۆی کە ئەو کالۆری کە پێویستیانە لە تەمرینەکە بیسووتێنن باشە تەمرینێک بۆ نمونە بەم شێوازە بۆم کە right و left باشە بەم جۆرە بەڵێ ڕۆشنێکی سەریع لە جێگەی خۆتە باشە ئەی دقەیەک ئەمە ئەکەی دقەیەک ڕێز وەرەگری ئەمە بەتایبەت بۆ کەسانێک کە کێشەی دڵیان هەیە یاخود ئەتوان هەموو کەسێک ئیسفادەی لێ بکەن بەڵام ئەتوانین گرنگی بێن بەو کەسانی کە ئەو کێشەیان هەیە. واتە کاک کۆسرەت ئەمەی کە کرا بەڵێ right و left ئەمە چەندێک دەقەیەک؟ بۆ نمونە دەقەیەک بەڵێ. دەقەی ئەوەی تریش؟ دەقەیەکیش ئیسراحەتەکەیت ئینجا دوای هیتەوە سەر تەمرینی دووەم چەند تەمرینێکی ترمان هەیە بەس ئێستا ئەگەر باسی کەین زۆر زۆرە لێرە ناتوانین. کاک کۆسرەت ئەمەش پێویستی بەوەیە کە ڕاهێنەرێک بە کەسەکان بڵێ بۆ نمونە لە ماڵەوە تۆ ئەم بابەتانە پەیڕەوکەوە نیە چونکە لە پێویستەکە چاودێری ڕاهێنەری هەبێ ئەگەر بۆ منە ڕاهێنەرێکی private ی هەبێ لە ئۆنلاینەوە توانێت ئەگەر کەسەکە یا بۆ منە نەتوانێت سەردانی هۆڵێکا بە هۆکارێک بێ باشە یان خود حەزی لە قەرەباڵغی نەبێ ئەوەمان هەیە جاری وایە یاریزان هەیە کێشەی ئەوەی هەیە ناتوانێت دەڵێ حەزەکەم لە ماڵەوە بەڵام ئەبێ بەڵێ بەڵێ بەڵام ئەبێ ئاگاداری ئەو خاڵانە بین یەکەم و کەسەی کە ئەو شوێنەی کە تەمرینی تیاکە نابێ شوێنێکی داخراو بێت واتە ڕێژەی ئۆکسجینی پێویست لەو ژوورەیە هەبێ باشە و هەروەها ئەو ئەو عەرزەی کە تەمرینەکەی تیادا ئەنجامەدا ئەگەر بۆ نمونە چیمەنێک بێت باشە بە نەرمی چونکە تۆ ئەم jump ەکە لە جێگەی خۆیا ئەگەری ئەوەی هەیە کە پشتی ئەزێتی بێ یاخود ئەژنۆکانی ئەزێتی بێ ئەتوانێ یاخود وەکو ئەمی خۆمان ئیسفنجێک داخات باشە بەم شێوازە بە شێوازێکی تەندروست دەبێت و هیچ کێشەیەکی بۆ باشە مەفاسلەکانی ئەم ئەژنۆ و پشتی ڕاهێنانە دروست ناکات. لە چ کاتێکا زۆر سوودی هەیە باشە بۆی کە دەست خۆش بێ کەسەکان زۆر ئەنجامی جوانە بدەن؟ ئێمە لە هەموو لە هەموو یاریەکانە کاتێکی دیاریکراو نییە بۆ کەسە بڵێ تۆ ئەم کاتە باشترین کاتە بۆ تۆ بۆ ئەو کەسانی کە ئەیانەوێ وەزنیان دابەزێنن ئەتوانم بەیانیان باشە بەسکی ناشتاوە ئەم تەمرینانە ئەنجام بدەن بەڵام بۆ ئەو کەسانی کە ئەیانەوێت وەزنیان لە جێگەی خۆیان بمێنێتەوە قەبارەی ماسولکەکانیان لە جێگەی خۆیان بمێنێتەوە ئەتوانن لە دوای دوو ژەمی سەرەکی و ژەمێکی لاوەکی ئەتوانن ئەم تەمارینانە ئەنجام بدەن ئێمە بێجگە لەم تەمارینە تەمارینی pull up مان هەیە باشە تەمارینی dips مان هەیە باشە ئەتوانین بۆ منە بۆ بۆ ئافرەتە بەڕێزەکان ئەتوانی بۆ منە تەمارینی ماسولکەی بۆ منە بەشی ڕان ئەتوانن ئەنجامی بن ئێستش لێرە بە حەزەکەی تەمارینێکتان پێ بڵێم بۆ ئەوە ئەمە بۆ چییە ئەم ئەم ڕاهێنانەی کەی ئەم ڕاهێنانە بۆ ماسولکەی glute باشە بۆ بەشی دواوەی سمتە ئەتوانن ئەنجامی بن بەم شێوازە کاک ژێوار بەم جۆرە بۆم بکە لەسەر ئەژنۆ باشە لە جێگەی خۆت تەنها بەم جۆرە فەرموو بەرز نابیتەوە زۆر نابێت زۆر بەرز بیتەوە تۆزە قورسە ئەمە بەڵێ وانە بەڵێ بۆ ماسولکەی glute چەند جار ئەمە بکا باشە بۆ ئەمە توانێت 15 reps بکات 15 تکرار بکات باشە ماسولکەکانی بەشی بەڵێ پشتەوە بەڵێ با بڵێن سمت بەڵێ و ئەشتوانێ وەک ڕان. وتم ئەتوانێت بە کات دیاریکە بەک ئا ئەها. چونکە ئەمە ڕۆتین گۆڕانکاریە لە پرسیاری تر کاک ڕۆتینەکانە کۆسرەت، ئەم بەڵێ ڕاهێنانەن بۆ منە من ئەمڕۆ ئەمە ئەکەم بەڵێ دە دانە سبەینێ ئاسایی بیکەم بە دوانزە دوو سبەی بیکەم بە پانزە لە ڕۆژ بە سا ڕۆژ زیای چونکە باشترە یانی خۆت ڕۆژ وات بە لێ زیای کەی وانییە خۆت تکرارەکانە ئەتوانی زیاد باشە. خۆت ڕۆژانە تاقە و زیاکە تۆ خۆت تاقە. تاقە زیاکە ئەتوانی ئیسفادە لەو تەمرینانە کەی و باش. هەروەها گۆڕانکاریەکانیش خێراتر ڕوو باشە خێراتر ڕوو کاک کۆسرەت بابەتێکی تر هەیە ڕەنگە زۆر کات بۆ منە من هاوڕێیەکم تۆ. کۆمەڵێک ڕاهێنانت بۆ دانابێ کە لە ماڵەوە ئەنجامی با باشە. زۆر سوودێکی باشی لێ وەرگرتبێ منیش ئاساییە هەمان ڕاهێنانی ئەو بکەم و یاخود نەخێر هەر کەسێک بەپێی توانای جەستەی بەڵێ. خۆی کە ڕاهێنانەکانی بۆ کێشەی دانرێت. زۆر جوانە. کاتێک یەنە نێو هۆڵەکانی لەشڕۆکیشەوە ئەڵێ بەڵێ. هەمان کۆرسە هەمان کۆرس نیە باشە بۆ من تۆ وایە. هەمان کۆرس نیە و شتێکی زیایە من زۆر شتێکی ڕاست کەمە. زۆر جوانە ئێمە ئەتوانین ئەو کەسانە هەموو کەسێک ناتوانێت کۆرسی کەسێ بەکار بێنێ باشە لە حاڵەتێکا ئەگەر بۆ منە کەسەکە هەمان کێش و هەمان یعنی بوونیەتیان هەبێ هەمان بەڵام ئەمە کارێکی قورسە ئەستەمە ڕاستە. جیاگەیتەوە هەموو کەسێک ئەتوانێت لەسەر پلان و ئامانجی خۆی جێبەجێی بکا واتە ئەمە شتێکی دیاریکراو نییە بۆ نموونە من تەمرینێکەکەم کەسێکیش کە تازە یەتە ناو قاعەکە و هەمان تەمرینی من ئەنجام بدات باشە ئەگەر لە تەمەنی منیشا بێت یاخود ئەگەر بۆ نموونە هەمان وەزنی منی هەبێ ناتوانێت هەمان تەمرین ئەنجام بدا ئەبێ گۆڕانکاری لە تەمرینەکانیا بکات و بەپێی پلان و ئامانجی خۆی بچێتە پێشەوە ئەبێ step by step بێ نابێ لە خۆمان و یەکسەر دەست بەرین ئەوەی کە وەزنێکی قورس بەکار بێنین یاخود تەمرینێ بکەین کە بۆ ئێمە گونجاو نییە. باشە ئێستا ئەوەی کە کێشەی ئێمەیە ورگە باشە. ناوچەی کەمەرە چەوری ئەو زۆر باش ناوچانەیە ئەگەر کەسێک من لە ماڵەوە ئەمانە بیەوێت ڕاهێنانێک هەموو ڕۆژێک دووبارە بکاتەوە لە ماوەی مانگێک دوو مانگ سێ مانگ شەش مانگ باشە بگاتە هەندێک target ی خۆی کە ئەیەوێت بەڵێ. بۆ نمونە من ئەمەوێت ناوچەی کەمەرم پێنج کیلۆی لێ داگرم باشە. چ ڕاهێنانێک هەیە ئێستا فێرمان بکەی بۆ زۆر ئەوەی ئەوە کە تۆ لە خۆشە ماڵەوە پێویستە بۆ هەموومان سەیری پێویستمانە من پێ خوا دەڵێم ڕاهێنان نییە ئێ هیچ ڕاهێنانێک نییە بۆ هیچ ئەوە. ڕاهێنانێک نییە نەخێر بۆچی لەبەرئەوەی کە ئەبێت تۆ سیستەمێکی خۆراکی وا جێبەجێ کەی ساردمانەکەی تۆ چۆن ڕاهێنان بۆچی ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە ئێ ئەگەر قسەکەم سیستەمێکی زۆر جوانە خۆراکی جێبەجێ نەکەی حەزەکەیت ڕۆژانە وەرە دوو سەعات ئەمە بۆ بکە بڵێ مامۆستا من دوو سەعات تەمرین ئەکەم وەزنم دانابەزێ وەزنم لە جێگەی خۆیەتی سیستەمی لەبەرئەوەی خۆراکی نان و بەڕێزتان برنج و لەبەرئەوەی خوێی بەڕێزتان تیا بێ لەگەڵ ڕۆنا یان سێری نا کە برنجی تیا بێ و باشە هەروەها خوێشی تیا بێ ئێ بەڵام ڕۆنی تیا نابێ ڕۆنی تیا نابێ باشە ئاها ئا شیرینی تیا نابێ شەکری تیا نابێ و هەروەها بە پێی ئەو کالۆری کە ڕۆژانە خۆت پێویستت پێیەتی باشە وەری ئەگریت ئەبێ ئەو ڕێژە لە کالۆریە کە وەرت گرتووە سەرفی بکەیتەوە لە باش تەمرینەکەتا. ئەوەمان هەمووی جێبەجێ کرد باشە بەسەر دەست ئەو خۆش. چاوانەمان بەس ڕاهێنانەکەمان چی؟ ڕاهێنانەکە کەواتە قسەکەی بەڵێ. کاک کۆسرەت بۆیە بەم زمانە قساکەم بۆی چونکە زۆر کەس ئەمە زام کێشەی زۆری نەمانە بەڵێ. ئەبێ سیستەمی خۆراکیت ڕێک بخەیتەوە ئەمە قسەیەکە کە مەسەلەی بابەتی برنج و ئەوانە نەیوتوە هەر بۆی خۆ. بۆیە ئەڵێن لە بەڵێ. سای 70 بۆ 75 ئەو کێشەی بەڵێ لە کاتێ سایە هەبێ 70 بۆ 75 ی پەیوەندی ڕەبتە بە بە سیستەمی خواردنەوە هەیە خۆراکەوە ئەوەی و هەروەها خەوتن ئەنجا تەمرین کردن. باشە ئێستا ئەمانەمان بۆ نمونە کەسێک بوو بەڵێ سیستەمی خۆراکی لە سایە جێبەجێ کرد بەڵام کێشەی ئەوەی هەیە ئەیەوێت بگا بە ئامانجی چەند بەڵێ مانگێکی تر بگا بەو زۆر باش. ئامانجە چ ڕاهێنانە بکا؟ ئەگەر لە ماڵەوە تەمرین کە بەڵێ. من پێشنیاری ئەوەی بۆ کەم سیستەمی ئەگەر کێشی زۆرە سیستەمی تاباتا جێبەجێ بکە. تابەتا؟ تاباتا بەڵێ. تابەتا ئەمە چیە؟ چیە سیستەم؟ تاباتا ئەم جوڵەیەک یاریە 20 سانیە جوڵەکە ئەکات بۆ نمونە jumping jacks مان بۆ بکەرەوە ئێمە شەر نییە هەر تەمرینێک کە بۆ نمونە زۆر قورس بوو ئەنجامی بین باشە ئێمە شەرت ئەوەیە تەمرینە بکەین کە جوڵەکەمان یعنی بمانگەیەنێ بۆ target ی کە خۆمان پێویستمان پێیەتی ئەمە باشە ماسولکەکانی ئەم بەڵێ لاولا بەڵێ هەنێ جار هەمانە کێشەیەمان بۆ دروستە بێ یاریزانەکە جوڵەیەکە پشتی ئەزیەتێ بێ ئەمە لە جیاتی ئیسفادە بکا زەرەری کردووە بۆیە jumping jacks ئەتوانێ ئەنجام بتا یاخود ئەگەر step ێک لە بەردەم قاچیا دانێک بۆ نمونە ژێوار بە عەکسەوە بیکە step by ئەوە step م بۆ step ێک بکە هەیە لێرە باشە بەڵێ بەم شێوازە نەخێر step by step بەم جۆرە. سەرکەوتن و دابەزین. بەڵێ بەم جۆرە بەڕێکی. ئەمە چەند جار بیکا لە ڕۆژێکا؟ بەپێی ئەتوانێ توانای خۆی بەڵێ ڕۆژانە بە زیاد کەی. 50 باش. 50 جار بێتە سەر قادرمەکە و بێتە خوارەوە و هەروەها گۆڕانکاری تر بکات بۆ منە بە ئەمە ئێستا بە خاوی ئیکات ئەتوانێ سەریع ئیکا level ەکانی سەریعتر کا یاخود دەتوانێت هەر لەسەر ئەمە وەکوی خۆی پێشتر کە کردی بۆ ماسولکەی glute ی ئەنجامی بە ئەوی پێشترمان بۆ بکە پێڵێن squat Bulgarian. ئەمڕۆ کاک ژیوار هیچ ڕاهێنانێکی ناوێت چونکە هەموو ڕاهێنانێکی لێرە کرد. بە سوپاسەوە باشە. تەواو. ئەوە سەر لەش ڕاوێژی ساغ. ژیلاکمان کردو یاری باشمان پێ کردو. باشە لەش ساغ کاک بێت. کۆسرەت بابەتێکی تر هەیە ڕەنگە زۆر کەس هەبێ پێشتر سەردانی هۆڵەکانی لەشجوانی کردبێ بۆ نمونە ویستبێتی کێشی لەشی بەڵێ. دابەزێنێ گەیشتبێتە ئامانجەکەی خۆی بەڵام کە کێشی لەشی دابەزێ هەستەکا گۆشتی بۆ نمونە زۆر شل بۆتەوە باشە. ئەوێ ئیتر بۆ نمونە نەچێت بۆ هۆڵەکانی لەشجوانی لە ماڵەوە هیچ ڕاهێنانێک هەیە بۆ توندکردنەوەی گۆشتی پێ بەڵێ ئەو پێستەی کە بەڵێ یەتە بەڵێ خوارەوە؟ سەرەتا من ئەمەوێ باسی ئەوە کەم ئەو حاڵەتە لە چیەوە ڕوئەیات یەکەم جار ئێمە وتمان سیستەمی خۆراکی جێبەجێکە باشە بەڵام تەمرینی ئەگەر لەگەڵ نەکەی تووشی ئەو حاڵەتە ئەبیت باشە یعنی هەمانە هەمی ڕەبتیان هەیە بە یەکەوە تۆ کە بڕیارت دا وەزنت دابەزێنی یاخود ماسولکەت توند بکەیتەوە ئەبێ هەردووکی بەیەکەوە ئەنجام بدەین هەم سیستەمی خۆراکی هەم تەمرین کردن باشە ئەو تەمرینانەی کە زۆر زۆر گرنگن بۆ ئەوەی کە ئەو کەسە بتوانێت ئەنجامی با یەکەم باسمان کردمان push up ئەگەر کە وەزنی زۆر بێ ئەتوانێت push up بکا لەسەر هەردوو دەستی باشە یاخود تەمارینی plank مان بۆ بکا بۆ توندبوونەوەی ماسولکەی ورگی plank مان بۆ بکە ئەم تەمرینە تەمرینێکی زۆر باوە. و هەروەها چەندین challenge کراوە لەسەر ئەم تەمرینە کە ئەو کەسەی بتوانێت زۆر بمێنێتەوە خەڵاتی دراوەتێ. بەڵێ بە کات باشە بۆ نمونە بەس بۆستێت هەر ئاوا بۆستێت هەر بۆستێ هیچی زۆر قورسە ئەوە ئەوە ئەگەر بیکەی بڕوا ناکەم دەقەیەکت بۆ بکرێ من دوای تاقیکەم بەڵام ئەو کەسەی کە ڕۆژانە ئەمە ئەنجامەیە ئەتوانێت سەرەتا لە 30 سێکەندەوە دەست پێ بکە دوایی بۆ 40 دوایی 50 دوایی دەقەیەک وای لێ ئەتا ئەتوانێت ئەگەر زۆر زۆر گرنگی با بۆ تەمرینە ئەتوانێت 20 دقە بۆ نمونە هیمان هەیە کە ژوارەتوانی چەند بۆستی تووشی بکەین چەند بۆسی کاک ئەوە زۆر وەستی ها بۆ هیلاکی زۆر هیلاکی زۆرێشەوە هیلاکمان ژێوار باشە کاک کۆسرەت بابەتێکی تر هەیە ئەویش بوونی ئیرادەیە لە لای ئێمە ڕەنگە چەندین ساڵمان پێویست بوو بێ بۆ ئەوەی ئەو ورگەی کامانە دامان نابێ بەڵام ئەمانێ لە ماوەی یەک مانگ بۆ دوو مانگە ئەو کێشە زیادەی جەستەمان لابین چەندە گرنگە وەرزشەوان ئیرادەیەکی بەهێزی هەبێ بەڵێ پشوو درێژ بێ لەگەڵ ڕاهێنان و وەرزشەکەیا. زۆر جوانە ئەبێت ئەو کەسەی کە دەسەکا بە ڕاهێنان هەموو ڕۆژێک گرنگی نایە بچێتە سەر قەپانی وەزنکردنەکەی خۆی باشە ئەبێ وردە وردە ئەمە پێویستی بە کاتە ئەوەی کە تۆ دروستت کردووە یانی لە چەوری لە لە خراپی سیستەمی خۆراکەوە وا بە ئاسانی ڕێک نابێتەوە بڵێ من ئەتوانم لە لە دوو مانگە یاخود کاتێ بۆ خۆ دیاری مەکە بڵێ من ئەمێ لە دوو مانگە تەواو ئیتر ئەوە بکەم باشە ئەتوانی تۆ کاتێک دیاری نەکەی بەڵام بەپێی گۆڕانکارییەکان کە لەسەر تەمرینەکان ئەنجامی ئەیەیت ئەوە خۆی هۆکارێکە کە تۆ گەیشتووی بە ئامانجی خۆت بۆ نموونە تۆ ڕۆژانە یەک دەقە پلانکت کردووە گەیشتووی بە پێنج دەقە ئەمە گۆڕانکارییەکە ئەبێ دڵخۆش بی پێی باشە ئەمە تۆ ئەبێ پەیوەستی بکەی بەو گۆڕانکارییە لاوەکیانەوە کە ڕۆژانە لە تەمرینەکانتا ڕوویا دڵنیاتەکەمەوە ئەگەر بەم جۆرە تەمرین بکەیت وە هەروەها گۆڕانکاری لە ڕۆتینەکانا بکەی باشە ئەمە ئێمە تەنها باسی ماڵەوەمان کرد ئێمە ئەتوانین لە ڕۆشتنێکی ئەعتیادی بکەین کەسێک پێشتر بە سەیارە چووە بۆ دەوام ئەتوانێ بە پێ بچێ بۆ دەوام بەس بەم پلەی گەرمایە نا چونکە هەتا کاتێک جەوەکان خۆشەوێتەوە بەو جۆرە بێت یاخود بۆ نمونە زیاتر دانیشتووە ئەتوانێت لە ماڵەوە زیاتر هەڵسوڕێ ئەمانەش هەمی جوڵەیە واتە ئەبێ وا بکەی کە تۆ ڕۆژانە وەرزشیشەکەی ڕۆژانە جوڵەیەکی باشت هەبێ لە کاتی بۆ نمونە کاتێک کە ئیسراحەتیت هەر دانەنیشی لەسەر کورسیەک یاخود هەر خەریکی لاکتۆپەکەت نەبی لە دەق لە سەعاتێکا سێ چوار جار بۆ نمونە هەڵسوڕێیت باشە ئەمانە زۆر زۆر گرنگە ئەتوانی گرنگی پێ بیت و هەروەها لەگەڵ سیستەمی خۆراکەیە دڵنیاتانەکەمەوە ئەگەر ئەم تەمرینانەش ئەنجامدا ئەو کەسە ئاگا بۆ ئامانجی خۆی ئیتر لە دوو مانگا بێ لە سێ مانگا بێ دڵنیام ئیسفادەیەکی زۆرەکە. بە دەرفەتێ زانم بمشکەم بە پرسیار ئەزانم پەیوەندی بە بابەتەکەوە هەیە ئەم سەعاتە زیرەکانە چەند کاریگەریان هەیە لەسەر ئەوەی کە زۆر باش بەرچاوڕوونی بابەتۆ لەوەی کە چیت کردووە. بەڵێ ئەم سەعاتە زیرەکانە پەیوەست دەکا بە کاتەوە باشە بۆ نموونە من کە سەرەتا دەستەکەم بە تەمرین بەرنمەیەک هەیە لێرەیە ئەتوانی ستارت بکەی لەسەر ئەو بەرنمەیە باشە پێت ئەڵێ چەندێکت کالۆری سووتانوە پێ دەڵێ لەیانی دڵە چەند بەرز بۆتەوە و هەروەها چەندێک یاریت کردووە و هەروە ئیسراحەتی بینی سێتەکان ئیسفادەی لێ ئەەکەیت کە بۆ نمونە تۆ چەندێک پێویستەکە ئیسراحەت بکەیت یاخود چەندێک تەمرینت کردەوە زۆر زۆر گرنگە پەیوەست دەبی بە کاتەوە. باشە کاک کۆسرەت زۆر کەس هەیە ڕاهێنانەکانی ئەکا تەنانەت ئەچێت هۆڵەکانی لە ژوان چەند کاژمێرێکیش لەوێ تەواو ڕاهێنانەکە بەڵام کە یەتەوە تێر و پڕ نانەخوا بە دڵی خۆی ئەڵێ خۆ من ئێستا لە وەرزش هاتوومەتەوە قەیچێکە با بە دڵی خۆم نان بخۆم لەو لاوە وەرزش زۆرمان هەیە ئەکەم. لەوانە وەرزشەکەم ڕاستەکەی بۆی نان بالضبط بخۆم. زۆرمان هەیە لەوانە بەڵام ئێمە ئەبێ سێرکەین ئێمە خواردنی ئێمە زۆربەی کوردەواری هەمی چەورە باشە ئەگەر تۆ کەسێکی وەرزشوان بی ئەگەر کەسێک بی تەندروستی خۆتت بوێ نابێ ئەو بیرکردنەوەت هەبێ چونکە تۆ ئەگەر وەکو کەسێکی ئاسایی بخۆیت لەشیشت وەک کەسێکی ئاسایی ئەبێ ئەو قسەیە تەنها بۆ ئەو ئەو کەسە کاتە وەرزشکردنەکە تەنها خۆ هیلاکردن ئەبێ یان هەر سوودێکی هەیە؟ سوودی هەیە هەر هەیە ئێمە ناڵێین سوودی نییە بەڵام سوودی هەیە بۆ منە ئەگەر ئەو کەسە ئەگەر تەمرینەکە نەکا ئاخۆ چی بەسەر یەت باشە ئەوتوانی ئەو خاڵە بخەینە پێش چاومان ها کەڵەکە بێ بەڵێ پێچەوانەی ئەوەشمان هەیە بۆ نموونە ڕێجیم ناکا بەڵێ ڕێجیمەکە نان ناخوا بۆ نموونە زۆر شت لە خۆی گرێتەوە بەڵام وەرزشەکە ناکا وەرزشەکەش ناکا ئەوەش دەچێتە بابەتی بەڵێ بەڵێ لە سە بەڵێ بەڵێ ناڵێم ئەوە تووشی ئەوە ئەگەر وازیش بێنێ لەو سیستەمی خۆراکی ڕاستەخۆ لە دوای مانگێک دوو مانگەوە ئیشەکەی ئەچێتەوە جێگەی خۆی بەڵام ئەگەر ماسولکەی بنیان نابێ لەگەڵ لەگەڵیا تەمرینی کردبێ ئەم کەسە ئەگەر وازیش بێنێ دوای بچێتەوە سەر تەمرین کردنەکە ئەم ماسولکانەی ئەم وەکو memory ئیشەکات باشە چونکە پێشتر جوڵەی کردووە پێشتر ئەو ماسولکەی جوڵانوە کە بچێتەوە سەر تەمرینەکەی لە دوای دوو مانگ بێ یاخود مانگێک بێ. وەک کەسێک کە سەرەتا دەستی پێکردو ئەم خێراتر ئەگاتەوە بۆ ئامانجەکی خۆی هەیەتی. بۆ ماسولکەکانی ڕان و سنگ ڕاهێنانمان بینی، بۆ کەمەر بینیمان، بۆ شان و قۆڵ و ئەمانە شتێک هەیە ڕاهێنانێک هەیە لە ماڵەوە ئەنجام بەڵێ بەڵێ ئێمە ئەتوانین ئەگەر ئێستا ئەمە تۆزێک بەرزتر بووە یاخود کورسیەکمان هەبێت لەسەر من کورسیەکت بۆ هێنم ئەما بێت بەڵێ بێت یان ئەو ئەمەیان باشترە ئەویان باشتر ئەویان باشتر قەیچەکە باش بەڵێ بۆ کاک ژێوار داینین بەڵێ خۆی بە عەربی پێڵێن triceps کورسی triceps dip dip یشمان هەیە بەم شێوازە ئەتوانین هەر لە جێگەی خۆتەوە هەر لەسەر کورسیەکە دانیشتوی بۆ ماسولکەی triceps ت ئەنجامی بی load ێکی زۆرە خاتە سەر بەشی ماسولکەی triceps بەڵێ هەستەکەم زۆر قورسە بەڵێ تەمرینێکە چکە بە پێی وەزنی خۆت ئەکرێت بەڵێ تەمرینێک بەڵام ئەو کەسانی کە سەرەتا دەست پێ ئەکەن پێویست ناکە ئەوەنە دابەزنە خوارە وردە وردە ڕۆژانە زیایکەن دابەزینەکان بۆ منە بەم جۆرە باشە ئەتوانن قاچیان لەسەر بەشێکی تر دانێن ئەمەش تەمرینێکی زۆر باشە بۆ ماس بۆ توندبوونەوەی بەشی قۆڵ و هەروەها ماسولکەی triceps. ئەی تۆ چەند دانە ئەتوانی؟ من لاواچێ بتوانم ماوە یەک بۆ دوو دانە سێ دانە. دەستان ساغ. دەستان خۆش. دەستان خۆش بێ زۆر زۆر سوپاس چ شتێکی زۆر گرنگ ماوە لە بیرمان کردبێ بۆ ئێستا بینەرەکانمان لە ماڵەوە ئیتر بە تەواوەتی سوودیان لەم تەوەرە وەرگرتبێ چ ڕاهێنانێکی گرنگتر هەیە لە بیرمان چووبێ قسەی لەسەر کەین توانین وەکو دوا قسەی خۆت و دوا ڕاهێنانی کاکە ژێواریش توانین بیکا. زۆر زۆر باشە ئێمە ئەوەی کە گرنگ بوو باسمان کرد و هەروەها ئەوەی کە پێویست بوو بە بابەتەکەوە باسمان کرد تەنها ئەوە ئەڵێم هەموو کەسێک پێویستەکە وەرزش بکە وەرزش بۆ تەندروستی خۆتە ئەو کاتێک کە دیارەکەی ئەو بۆ خۆتە یانی بۆ تەندروستی خۆت و بۆ لەشی خۆتە بۆیە هیچ نەبێت ڕۆژانە گرنگی بدەن بۆی کە سەعاتێک بەلانی کەم و 45 دقە دانێن بۆ تەمرین کردن باشە بۆی کە بتوانن دوورکەونەوە لە کۆمەڵێک نەخۆشی باشە و هەروەها لەشێکی لە شولارێکی جوانیان هەبێ هیوای سەرکەوتنیان بۆ خوازم و هیوادارم توانی بێتمان سوودێک بگەێنین لە ڕێگەی بەرنامە جوانی و سپاس بۆ ئێوە و زۆر زۆر سپاس لێ کاکە ژیوار سدیق زۆر زۆر سپاس ئەمڕۆ ماندوومان کردن لە خزمەتانین چاوەکەم. هیوادارین بینەرانمان سوودیان لە ڕاهێنانەکانی ئێوە وەرگرتبێ ئەم ڕاهێنانانە لە page ی کوردسات دەیلی لە یوتوب هەیە واتە ئێوە دەتوانن لێ بینەری بن بە هەوڵدەین بەشێک بەشەکانیشی لە page ی کوردساتەوە دابنین بۆی ئێوە بتوانن زۆرترین سوود وەربگرن لە ماڵەوە بتوانن ئەو ڕاهێنانانە ئێوەش ئەنجام بدەنەوە لەگەڵ کاکە کۆسرەت و کاکە ژیوار سوپاسیانەکەین دەستان خۆش بێ دووبارە ماندوو نەبن سوپاس بۆ ئێوە.